ماوەی زیاتر لە 100 ڕۆژ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ئەنجام دراوە، بەڵام تاوە کوێستان نەتوانراوە کابینێنی حکوومەت پێک بهێنرێ. ئەمە کاریگەری لەسەر ژیانی ڕۆژان و تەنانەت ژیانی سیاسی خەڵکی کوردستان دروست کردووە. ماوەی 6 مانگە ئەنجومەنی وەزیران کۆنەبووەتەوە. پەرلەمانی کوردستان تاوە کوێستا بە ڕۆڵی چاودێری خۆی و یاسادانان هەڵنەساوە. لەو چوارچێوەیدا نوێنەری ڕێکخراوەکان لە سنووری پارێزگای دهۆک کۆبوونەتەوە بۆ قسەکردن و گفتوگۆ لەسەر لێکەوتە خراپەکانی دواکەوتنی پێکهێنانی حکوومەتی هەرێمی کوردستان. لەو بارەیەوە مازن شنگالی پەیامنەریکێنن لە دۆک زانەریمان پێ ڕاگەێنێ. مازن، سڵاوت لێبێ. ئاراس دەمباش، وەکو تا ئاماژە پێگری، ینی لەڤێرێ لە پشت من دەڤێ هۆلێدا لە پارکە ئازادی نزیکی 20 بۆ 25 ڕێکخراوێن جواکە سڤیل کۆم بووینە، ینی گفتوگۆ لەسەر پێکناینانە حکوومەتە هەرێمێکە سێ دەترشێ 100 ڕۆژی بەسەر هەڵبژاردناندا دەرباست بە کاریگەریێن پێکناینانە ڤێ حکوومەتێ چ تشت بووینە. گەنگەشە لەسەرڤان بابەتە دەهێتەکەرن بەڕێز هێرش ڕەشید وەکو سەرۆکی ڕێکخراوەمان کە ڕێکخراوەکە جواکە سویلت گەل منە دەێ کۆمبوونێدا بەحس لە چه هاتەکردن دەر ئەنجامێ دوێ کۆمبوونێ چ بووینە؟ زۆر سوپاس وەکووا دیار کۆپشتی سیێنە هەلبژاردن هاتنیاکردن و خەلکی کوردستانێ ئەو پارتی دیوێم هەلبژاردن و سەرکەفتی یەکێ دوێ سیە کوێ دیارە لێ حەتان و کە خەلک چاوارەی هەندەیە کۆ چاوە حەتان هەی ئا پەرلەمانی ناوەتیا دانان حکومەت هەرێمە کوردستانی پێشبینی تێناکردن کوس چ بیسێ هەیویدی حەتەچار هەیویدی هەکە و سابیت نەهێتە پێکینان لەو ڕۆژیمە وەکو ڕێکخراوە جوواکە سیڤیل پارێزگا دووکێ کو ڕێکە هەوادا داخواست هەولێر و سلێمانی و حەلەب چەژی دکەین کۆ فشارێکی بخنە سەلاوانی سیاسی بوو هەندێ کو خەلکی مە گەلێک تەسحیا دای خەلکی مە گەلێک قوربانیا دای بۆ هەندێ ئەم ئەفریکە پتر هەموهەنگ بین گەل لاوانی سیاسی جی کو لاوانی سیاسی جی هەندێک مومەیزیاتت خۆ کێم بکاتن کو ساکەتە وی خەلکی ئەف خەلکی وسای قوربانی دان بوو لاوانی خۆی سیاسی داتن لە حەتان و کە لاوانی سیاسی هیچ ڕەنگێکی پلەپۆستێکی خۆ کێم نەکریە بۆ خەلکی خۆ لەو ڕۆژی پێدڤیە ئەفریکە لاوانی سیاسی وێ بزانن یدی ئەمە کوڕی خراو جواکی سیڤیل بێدەنگ نابین ئەم دێ بوو جارایەکە سەرەدانە لاینی سیاسی کە ین هەولێرە پایتەخت بێ هەفتەیەدا کو ئەم گوهلوان ببین کاوان بوو چ حەتان و کە سەرچە ئەساس براوای ئێکۆ دوو سێ نەشایەنە چ بکەن بەرەندێ ژی یا پێدڤیە لاینی سیاسیت مەبگەن و ئەم دەخوازت کەین وەکو نینەرێت خەلکی هاریکار بن و بزیتنی دەم حکومەت هاریمە کوردستان بێتە پێکینان. یعنی کورتی ئەگەر بژێمە دەرەنجامێ دوێ کۆمونێ دەبنە یاداشتە کۆ ێنە پێشکەشکردن بۆ ئالیەن سیاسی و یاداشتێک مەیا دروستکردی بۆ هەمی لاینێت سیاسی حەتا ئەوێت ئەم بێژین ئۆپۆزیسیۆن ژی کۆ خۆ دیارکی دێدەینەوان ژی و هەروسای ژی بۆ پەرلەمانی کوردستانیش بۆ هەمی فدراسیۆنە کۆ بچیتن کۆ ئەو فدراسیۆن ژی لەگەڵ لاینی سیاسی پتر باغ بن و پتر ڕێزل دەنگی خەلکی بێتە گرتن. ناواکا گێرش وەکو ڕێکخراوێن مافن مرۆڤی ئالیەن سیاسی ئەو مافهینە هۆساڤێ پرۆسەیە تاخیر بکەن یان ژی بکەن نەکەن پێک بێن پێک نەێن لە جیهان و دیمۆراسیدا وەختە هەلبژاردنە تێناکردن 30 ڕۆژە پشتی ئینگە دەبێتن پەرلەمان و کابینە نی بێتە وەختە بێژن پێشکەشکردنی پەرلەمان و پەرلەمان سەر بینتەخارێ لێ بتنێت وڵاتێکی وەکی مەدا کوت عێراقی کوردستانێدا 100 ڕۆژە و 110 ڕۆژە و 200 ڕۆژە مبینیتن کو ئەوە چ ڕێز مافی دیمۆراسی نایەتە گرتن هەروسا ڕێز دەنگ دەریش نایەتە گرتن چکو ئەف خەلکی وەختی لاوانی خۆی سیاسی عقوبەت کرد بیشتی مە تۆ نەڤێ و هەر بیشتن ئەز بهێزم و ئەز پاتایەکێمە و دەوێت ئەس حکومڕانی بم ئەوە دبیتە هەندێک و چ ڕێز لەنگدەری نایەداگرتن یا پێدڤیە ڕێز لەنگدەری بێداگرتن هەر لەوانەکە دەرکەوێتن لەوانی پیرۆزبایی لێ بکەت و ئەمش بینە وڵاتێک وەک هەمی وڵاتی جیهانێ و هاریکار و پشتەوانێت خەلکی خۆ بیت. سپاس هێرشەشتی سەرۆکی ڕێکخراوە ماند بۆ یەکسانیە لە پارێزگا دۆکێ. ئاراس، ڤانە یاداشتە کچێکریە ئەو خالندێری داهاتینە گەنگەشە کرێن کرینە یاداشتە گوێنە پێشکەشکردن بۆ ئالیەن سیاسی هەمێن کە بەشدار بن لە حکوومەتیشدا هەمژی ئالیەن ئۆپۆزیسیۆن داخوازی ژوان ئالیەن سیاسی بکەن کو بزووترین دەم بگەنە ڕێکەفتنەکێ حکوومەتە هەرێمی بێتە پێکینان بۆ یەکێ ئەو پرۆژەیەن کە وڵاتیت پێدڤیە و خزمەتگوزاریەن کە وڵاتی پێدڤین بکەبنە دەبوارێت جێبەجێکردنێت و زیدەتر خزمەت بۆ وڵاتیان بێنە پێشکەشکردن. مازن شنگالی پەیامنێریکێنن لە دۆک سپاس.